وەرە کیژم وەرە. وەرە وە کێوە دەچێ تو؟ دەچمە سەربانێ. دەچێ سەربانێ چ دەکا؟ تو مەعەدەری خوا دەچێ سەربانێ. دەچم سەربانێ دەخوینم بابە. ئەرێ ماشەڵا ماشەڵا خیندرێ تو لە سەری سالێوە ئەمن تەمەشا دەکەم بەس ئەو دەفتەرەیە باشە چ بوو ئەو دەفتەرە تەواو نەو ئەو بنی لە کانیە چیەوە؟ ئەی چ بکەم نابە بخوێنم؟ ئێ باشە تۆشی دەچێ مەکتەبێ ئەوەندە کتابت پێیە لە مارێش نیە یەک دەفتەری دەخینی خێرە تووە؟ ئەی چ بکەم؟ وەڵاهی ئەمن چ عەقڵم ئەو خیندنەی ناگری بەس برێ چ کاکە لەو زروفەی وەڵاهی نازانێ چ برێ چێ عورمێ عورمێ کچێ وەرە کچێ. دیسان دەنگت هات سەری. کچێ وەرە وەی وەڵاهی ئەتووی بکوژی نیە لە سەری هەمووتی. چ بووە دیسان دیسان قەوماندت چ بووە چ گازم دەکەی. باشە باش وەرە کچێ ئەتوو باشە لۆ تاقیباتەکی ئەو چجێ خۆمان ناکەی. ئەی لۆ چ بووە تاقیباتی بکەم لۆ چویتە کۆڵانی بەبێ من چویتە بازاڕ پیاسەی کردە لۆ لۆ تاقیبی کەم. هەرزە ماشەڵا خۆ نیە ڕەنگ نەت دەوێت و بکەیەوە. ئێ وایەوە زمان لە دەوی نیە کچی من هەر چەند ڕۆژ لۆ خۆی دەخینیتن لێگەرێ با ببتە دختۆر. کچێ وەڵا هینە ئۆینێ کیژەکەش حەینەن ئۆینێتوە باشە باش ئەمن ئەوەندەی تاقیبی ئەو کیژەی دەکەم یەک دەفتەری لە دەستە یەک دەفتەر حەد دەبینم نیە لەو لایە دێ چک بسەقاین دەکەی لەو لایە دێ چک بسەقاین دەکەی باشە چیەوە چ خێرەکە؟ ئەوە دەخینیتن چ خێرەکە دەستیتن لۆ خۆی جەدوەلی دەینیتن دەخینیتن. وەڵاهی ئەمن ئاقرم ناگری ئەمن درم هەزار ڕێی دەکا. لۆ عەقلت ناگری لۆ شێتە خۆ شێت نیە. هاوکارێ دەزانی چیە؟ چیە؟ ئەمن ئەوها ناکەم با تاقیباتیشی بکەم. دە بڕۆ تاقی بکە بزانە چت بەدەست دەکەویتن تاقیبی چ دەکەی دە بڕۆ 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 لۆ خۆت تاقیبی بکە باشە. ئێ دە وس بە وس تێمەگەینە خەرکم تێمەگەینە ئەلعان لێت گڕێ هەموو جیرانان خڕ دەکەی. پڕک لە عەشتوک. وایە وایە خوا کورە بە قوربانت بم ئەی ناوەڵا ئەدی چییە من ئێستا بە فێلی با بە فێلی هین خوێندنەکەم هاتمە سەرەوە بابم نازانی ئەرێ وەڵا کورە بە قوربانت بم بە قورعان مێردی پێ دەکەم ئا ئا ئەدی چی قوربانت بم نا نا وانیە ئەدی بە قوربانت بم حەیاتم کورە ئەمن. کە وەرە بە قوربانی کێ دەبێت و ئەوە قسەی لەگە کێ دەکەیت و. ئەوە ئەوە ڕەفیقەکەم بە قورعان لە بۆ خوێندنێ قسە لەگەلی دەکەم. کچێ خوێندنێ چ کا کا ئەلو کچێ ئەوە دەنگی لۆ ها سڕە سڕە ئەوە لۆ ها دەنگ سڕە تو ئەوە دەستە خوشکی چ ئاری چ ئەوە کێیە تۆ قسەی لەگە دەکەی کچێ خەجە کچێ خەجە کورتە کچێ خەجە کچێ وەرە حەیفە منی شکاند وەرە ئەوە کچێ ئەمن دەمزانی وەرە بزانە چی وەرە. لەبەر جیرانان هیچ قسەم پێ ناکرێتن. کچێ دە تو وەرە کچێ تو مەکە قیژە قیژ ئەوە نییە ئەلعانە چی لێ 200 جار ئەمن ئەتوی بە قوربانی کابرایش هەر بە لاش و عەلاش. کێ بوو کابرایەکە؟ کچێ دەرێ دەستە خوشکمە نازانم چیە دەستە خوشکیتی لە بۆ جەدوەلێتیش سەعی ئەیشەکەی ئەوها گەورە مەکە ما ماڵەوە دەنگ. کچێ ئەمن قسەم لەگەر کرد دەنگی گۆتی زڕ بوو گۆتی ئەلو. نەخۆشە نەخۆش گەرووی کەتیە کچە ئەدی ئەتو نازانی هەموو ئەو ئەو نەخۆشیە پەیا بووە گەرووی کەتیە. وەی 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 بۆچی داگرە بۆ چیژی پیرە دەکا کچێ دەرسی چ حالی چەند بەجێ خۆم جێ بێم دەگۆ بە قوربان باشە دەرس چیژی نە بە قوربان لۆ دەبێ چیژی حالێک بە قوربان بوو. داخۆ باس چیە بە ڕەفیقی خۆم بڵێم بە قوربانت بم. ئی وایە داخۆ باسی قوربانی دەکەن قوربانی نابڕیە داخۆ باسی وی دەکاتنەوە. هاوکانێ نیە ئەو دەر ئەو عیلەکە و میلەکەی لە من مەکەن ئەو چیژە هیچ کە ناخیری نابی بستە مەکتەبێش دەبی لە ژۆرێشی بکەم نیە دەرکەی لەسەر کلیل دەم نابی نابی ڕۆناکای ببینی. ئەدی هەر ئەوە مابوو چما کچم لە مەکتەبێ دەربینی یەک دەقە لە کەرت دادەنیشم بوخچەم دادەنێم لە بۆ ماڵی داکم تێگەیشتی نیە کچەکەش لەگە خۆم دەبەم لە ماڵی داکم دەخینێ مستەقبەلەکی باشی دەبیتن تێگەیشتی نیە دەرهینان و مەرهینان لە مەکتەبێ تێگەیشتی. کچێ هەی بابام کور کچێ ئەوەی ئەمن دیدیتم ئەتوو نەتدیت نا باشە باش ئەخەمە لۆ چیژە بستە مەکتەبێ خەمە لاش ئەوە نیە ئەلعان ڕاوەستە لە بۆت ببینمەوە ئەلعان سەد ڕەقەمی پێیە هەر ئەمە ناشزانیت. نیە ئەو قسانە لۆ خۆت ئەو قسانە دەکەی سەعید دەفتەرەکەی بدێ با لۆ خۆی بخینیتن بڕۆ کچم بخینە لە غورفەی بڕۆ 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 جێ مەدە بابت بڕۆ. وەڵای دەنا موبایلەکەی نادەمەوە. لۆ موبایلی نادەیەوە؟ نایدەمەوە تا قسەی لەگەڵ عالەمێ نەکاتن. ئەوجە مەیدەوە موبایل چیە؟ موبایل چ زۆر موبایل زۆرە. ئەوها. ئەرێ وەڵڵا. کچێ وەڵاهی نیە ئۆین و ماجەرات هەموو لە بستەرێ توە هەوکانێ سەرێ تو پاک کەیەوە هەموو مشکلەک عەل دەبی. ئەدی ئەدی مشکلە مشکلە وەچی من فەقیر دەبینیەوە ژنەچی وەچی من فەقیرت بەدەست دەکەویتن سەعید ئەو هەموو دنیایەی. دنیای بکەی بەس چ بکەم شانس و بەختم نییە لەکن تۆ. ئەم کانە دەزانین چیە؟ چیە؟ ئەتوو مەکە قیژە قیژ و هەراوە ئەتوو وەچی ناوێ تەلاقی دەینی ئەم ڕا لە قەدەما ڕا خلاص دەبم. ئا خەڵاس قسەکەم دەخینی ها. موبایلەکە کچێ با بخینی قەی ناکا موبایلەکەشم دەو لەبە درێت و ئەتوو بەس باسی تەلاقی مەکە وەچی تەلاقی دەرێ ئەم چۆکم دەلەرزیت. دەبڕۆ دەبڕۆ. ئەرێ وەڵا. دەبڕۆ چ سوانم. ئەزم زان بەتەما خوای لەگە چشێ چ نەکەم. هەزار جار بەتەمای خوای هەر ئەوە مابوو بە دەی خۆت بوختا بە کچم بکەی وەنیە؟ قوربانت بم با بچم تەلەفۆنەکەشی لەبۆ ببەم قوربانت بم وەرە کچم. هەمزە کورە چت لێ بشێرمەوە ئەدی ئەمن نەبوومە عەرەسی ماری چما دەوێرم لە دەرکا عوشێ بچمە دەرێ. لۆ لەبە چ؟ کورە هەمزە دەترسێم ڕۆژەک نیە ناوم بەد ببی ببمە فلیم لەو گەڕەکەی. هەمزە ئەو چیژە دەستە مەکتەبێ چیژەکەی من. هەمزە دەستە مەکتەبێ کوو دێتەوە لە سەری سار یەک دەفتەری لە دەستە ئەوە مەعەدەلی خوای ئەلوو ئەلوو لە دووی بووم ئەمن هەندە خەشیم نیمە لە دووی بووم بە خۆی بە قوربانی یەکەش دەکەم ئەوە لە بەینی خۆمان بێ ها یەعنی ئەتوو خۆی لۆیە لەکن بەعست دەکەم بەس چوکە نییە بەشەر ئەگە بەعس نەکات یەعنی لەناو دلی نییە دەبتە کەسەر ئەوجا ئەمن دەرێم نییە یەعنی کورە بابەی کردە نازانم چ لە بەرامبەر ئەوەی وەلحاسلی کەلام ئەمنیش گۆتم وەی لێدەکەم نیە یەعنی تۆبەی بکاتن ئاه کاکە ئەو داکە لێم پەیا بوو حەتما نیە خودا دەزانێ ڕاست ئەمنی کردە کابرای پیاز فرۆش یەعنی نیە کردیە قیژ و هۆڕەک تەڕت کەم و قوتت دەم هەر وەخت بوو لە عەوای قوتم دا ئەتو برێ حائیلە ئەمن یە یەقە لە عائیلەی خۆم ڕازی نیمە ئەتو برێ. بەخێر بێی مام هەمزە. خۆ بی سەلامەت بی ڕوو سپی بی. عائیلە؟ عائیلەکی باش یەعنی ئەتو حائیلە نیە لە عائیلەی من موحتەرەم تر بەڕێز تر بەخاتر تر یەعنی ئەوەندە خاترمان لێ ئەلعان بچمە لەندەن درم پێیاوە نیە ئاه. مام زاهید ئەتو باس چ دەکەی وەڵا چیژەکەی تو گەلە باشە جیرانەکەی من نیە ئەوێ ڕۆژێ بابەکەی نیە 25 سیم کارتی لەگە لەگە شەش مۆبایلە. 25؟ ئەرێ وەڵا. باشە ئەو 25 ە لۆ چ بوو؟ وەڵایی کاکە برێم چێ یەکەشی لۆ غەمانە یەکی لۆ گەمانە یەکەشی لۆ وەعدانە. ئۆهۆ. ئەدی ئێستا ئەو بزمە پەیا بووە کاکە. ئۆهۆ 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 ئەوە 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 کارەساتە کارەسات. دیارە کچە تاجیر بووە. ئەتو چ کارەساتە لۆ کچە تاجیر بووە چ قەیدیە. کچێ ئاخر زەمانە ئاخر زەمان ئەخە کوو دەبیتن ئەتوو 25 سیم کارت لە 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 بەڕچی دابی ئەوجە دەرێم هەمزە بە مێردی دا مرد چی لێ هات. وەڵڵاهی کاکە ئەوانش فکریان لێکردو دانیشتنەشیان کردو گوتیان ڕاست با پارەش پێونی لە کۆری کەینەوە باشترە ڕاست بە مێردیان دا. ئەوجا ئەمن دەرێم هەوکانێ گۆتی بە مێردێ دەدەم 25 داخوازی لە دوێ کاتە غێر 25 وعدە 25 قسەی لەگە 25 کەسان کردوە نیە؟ کورە نا نەشە نە هەر بدەنەوە ئەوان دەیانەوێ لە کۆری خۆیان کەنەوە ئەوە شتەکی باش نیە. ئەها ئێ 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 ئێ. ئەوجا ئەمنیش دەرێم ئەتوو نیە؟ ئا. بەجێ من بکە ڕاست ئەتوش چیژەکەی خۆ ڕاست بە مێرد بدە. لۆ کچم چ عەیبی هەیە؟ هیچ. هیچ عەیبی نیە. ئاخە زانی چیە براژن چەندی زوو چیژ بە مێرد بدرێ باشترە. قەینە ئی من بێ دەخینی مشکلە دەبی بێ مامە مشکلە. ئی من گچکۆکەیە دەخینیتن بەخوای دەخینیتن. وەڵاهی وا دەنا بکە. ئەمن عەزم لێ نەدرێ مام سەر های مەنێرە مەکتەبێ. دەخینی ئا. مەنێرە مەکتەبێ لۆ نەنێرە نەینێرتە مەکتەبێ. مەکتەبێ. ئەدی وەم نەکرد ئەدی نەمگۆ نا نابی بچێ مەکتەبێ بەس یەعنی نیە کاکە گوتیان ئەو سارما قەی ناکە دەردەچی لە کولی یەعنی دەبینە ساحب معاش و ما معاش وەڵا گۆتی گۆتم قەی ناکە با ئێ. ئا ئا دەخینیت نەدی کو دەخینی ئا. کچم جارێ کچکەشە مێردی چ حاڵی چ ئێستاش گەغە گەغەی لەگەر دەکەم ئێستاش لای لایەی لۆ دەکەم شەوان بڕوا دەکەی؟ وەڵا ئەمن لۆنگۆ ماتو لە شێتانم تازە تازە وا ددانی دێتن. ئا عەفیە عەفیە ددانی شیری مەخسەدتە ئا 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 دی کو. وەڵا مادام بە مۆبایلی قسەی بکرد هیچ عەیبی نیە. ئەوە ئەوە ئەتوو ئیشم میشت نیە؟ با با ئێستا دەڕۆم دەڕۆم هە گۆتم هەندەک دانیشم لەگەر مام هەمزەی لەمێژە لەم دیتە دڵم دەیویست گۆتم هەندەک قسەی کەم با بچمەوە دێ چایەکەش بخۆ دوایە گازم کەوە ئێ دەچمە ئەو ماڵە جیرانەیە گە دەلێی. کچێ دەچێ مارە جیرانە چ دەکەی؟ ئێ کچێ باشە با چیت ئاگات لە مارێ بی دەبزانە چ هەیە چ نیە لە ماری ئاه ئاه تف. باشە هیچ نیە لە ماڵێ چ هەیە؟ فەڕەچی لێ دا تا من ئەوەی بەڕێ دەکەم. ئەی خوا قوەتت با مام سەید ئەو کوورەگە وە ئیدارە دەکەی. کورە خۆ خۆ ئیدارە هەیە. ئیدارایە زەقلە بووتەکە چووتە قوڕگم نەهاتە دەری. سەعید ئەوە دەنگی چ هات؟ ها؟ چ بوو ئەوە؟ ئەوە گەرم بوو فرم لێدا یەعنی فرێم داوە گۆتم دەوم دەسووتێتن. چوزانم دیسان وامزانی باسی برامت کرد. نا نا کچێ کوو درم دێ باسی برات کەم ئێ کاکە. وەڵای چاکە مای. کچێ کورە مەخسەدم بزانێ لێ شتێک دام دەرێم کچێ کورە هەمزە خۆ ئەمن نەمایمە بەس ئەوە تە مردیمە بەس نانێ زیندیان دەخۆم هەمزە. قوربانی ئەو چاوە دەبم بزانە قەت مێردۆکەکی لۆ نابینێ و ئەو چیزە لە ڕدێنم ببتەوە ئەمن ڕا مورتاح دەبم لەگە پیرێژنێ یان یەکدی دەکوژین یان ئەچینێ ئەوە تا عەیب نەبی یانی پێک دێین لۆ خۆمان ئەو چیزە لە بەینمان بستە دەرێ ئەمە مشکلەمان نابی. وەڵاهی ئیشەش چاک دەکەی. دەبزانە چاوەکەم وەڵاهی حەلەق ئەمنیش نیە. فەسلەک. ئێ من 25 سیم کارتی نییە وە لەوانەیە دوو سێ مشکلە نییە، مشکلە نییە. وەڵڵاهی یعنی بەڕاستی مام سعید ئەوەی پیاو ڕاستی عەیبە بێ. مەعتی خۆی بکاوە نییە وەی. ئێمە هەر دوو سێیەکە یعنی زۆر نییە وە نییە تخوا مامەمزا. باشە باشە مناسبترە لەوی کە. حتا الان کەس لەسەر یعنی زمانی چ جێم نەکوژرا یەکدیان کوشتبی یان شتا هیچ مشکلەمان نەبوو یعنی. ئەو کە زاین سێ ئەتوو ڕاست ئەو بەرایە لە کۆر خۆت کەس ڕاست مرتاح دەبی. ئێ دە لە کۆرم کەوە ئەدی وا خۆم ناهێشتە بەختێت و دە لە کۆرم کەوە ئەمە نییە بەخۆی لۆیش دەزانم پێنج شەشەکە ها دەبینم یعنی پێنج شەش گەنج لە دەورەمان دەسوڕێ لە چادەوە. ئەمن گوتم نەکو لۆ خزمەت خۆت دانابی لۆیە بەس ئەمن ئەوێ ڕۆژێ مام عەیدەرم دیت. ئێ. مام عەیدەری جیرانمان. ئێ. گوتی وەڵڵاهی هەمزە گەلەک مەمنون دەبم ئەگەر عائیلەکی باشم لۆ بینیەوە دەمەوێ ژنی لۆ کوڕەکەم بینم. ئەمن گوتم وەڵڵاهی مام عەیدەر خەمن نەبێ ئەمن خەمن لێ دەخۆم. ئێ ئەوجا کاکە. ئەوجا ئەوەش فرسەتە مادەم ئەتوو نیازی وەت بێ چیزەکەت بە مێردەی وەڵڵاهی باشترین فرسەتەوە. ئەوجا مام هەمزە چما عائیلە لە عائیلەی مە باش نییە بەس ئەوەندەیە یعنی لە چیژەکەم ڕانابین قیسە یعنی ئەویش نابتە هیچ شتە وەنیە بە مام حەیدەری برێ برێ باشترین عائیلە یعنی چاکترین عائیلە چیژەکەشم نییە بۆچی بە مێردم دا ئەوجا مەکتەبی پێ تەرک دەکەن تەرک ناکەن کەیف خۆتیان لە ڕدێن ببتەوە بە ڕدێنی حەیدەری وەنووسێ چی ئەوی با ببی. وەڵڵاهی هیچ خەمێ مەخۆ ئەمن ئەوە چاکەش ناخۆمەوە لە با. کورە دەبخۆ دەبخۆ ئاه ملەش چێژن ئەتوو چای ها سارد بین دەرێ ئاو سارد تێ کردیە. کورە خۆ هێشتی چاکەی بخۆن وەڵڵا ساردە ناخورێتەوە ئەوجا ئەمن دەڕۆم. ئێ ئەچ کەنجی لە تو عەیدەر منۆ دەینی. خەمن نەبی ئەمن ئەوە کەتە سەر شان منم خۆ خەمە خەمن نەبی. ئەها ئەوەشت پێ بدەم ئەگەر گۆتی گۆتی بە ژن هینان پارە و مەسروفاتی زۆر دەوێتن بری هەر لیلا دەداتی لیلا. وەڵڵا ئیشەش چاک دەکەی ئەمنش کوت گۆ ئەوها دەرێم ئەوجا من دەڕۆم. دە بەخێرچی سەر هەردوو چاو. خواحافیز. سەر چاو. ان شاء الله زوو دێینەوە. سەر چاو. سەر چاو. ئەوجا مام حەیدەر با قسە لۆ بکەم. کاکە مارەکی ئەوەندە بەڕێز و ئەوەندە موحتەرەم لۆی تۆ چیژەکیان هەیە چ جیژ چەندی تەمەشای بکەی بەڕێز موحتەرەم خیندەوار ئەوسار نیە مەکتەبی خلاص دەکا و مچینە تەعینیش دەبی ئەوجا کەیف خۆتانە ئەنگۆ هەنجین تەعین دەکەن تەعین ناکەن. خودا خێر بنووسی مام هەمزە قسەکت پێ برێم ئەوە کچی کێ پێ دەرێن؟ وەڵاهی ئەوە کچی مام سەعیدی عەینەن عایلەکی زۆر بەڕێزن وەکی خۆتان یەعنی ناوداریشن. الحمدللە خودا خێرشت بنووسێ بەس کورە هەمزە ئەمن لە کوڕی خۆم نابینم لە ئەبۆی لۆ؟ کوڕی من کەلە گەلە بیقوەیە کورە دەتسێم لەگەر ئەو عایلە چاکەی دەستمان لێک تیژی بیت و هەموو پرچی یەکدری دەربینین. نا نا ئیشاڵڵە قەت شتی وا ڕوونادا ئەو وەکی ژنی نا بەخۆی ئاقر دەبی خۆی زاعیر هەر ئەوهایە ئەوەلی ئەوهایە. وەڵاهی لێرا نابینم بەس مشکیلەش نیە ئەمن ئێوارێ دەیبینم پێ دێم هەنە چشی نەسیحەت دەکەم ئەوجا پێ دێم چشتەشی ئەو هالە هەیە بەس ئەوەم لەبیر کەنجی بچین. وەڵای عەزدەکەی هەر هێوارێ دەچین ئەوە لۆ نەعیەی ئەخلاق و لۆ نەعیەی باشی ئەو هەموو لەسەر شانی من. زۆر باشە. زۆر بەڕێزن. ئەوەم بەدڵە ئەمنیش ئێوارێ بە عەبۆی دەلێم هەنە چشی نەسیحەتی دەکەم یەکسەر ئەمن دێمە کنت یەکسەر لە بۆ وێندەرێ دەچین. هیچ عەیبی نیە. باشە. ئەرێ وەڵا ئەوجا من دەڕۆم. کێ وە دەچی دە با چایەکی گاز کەم چایەکی بخۆی. وەڵا چای ناخۆم. باشە. ئیشم هەیە ئیش. ئامانەت خوای خوا خێرت بنووسی. بەس کورە لە بیرمان نەکەی ها نا هەمزە. نا خەمتان نەبێ خەمتان نەبێ ئەنگۆ بەس بەس خەبەرم دەنێم خلاس. باشە خوا حافیزت بی. سەرچاو. وەڵاهی ئەمن گەلە لە عەبۆی دەترسێم عەبۆ گەلە پیقۆیە. حورمێ ها. با پێت برێم. بلێ. ئەمن نیە لێرە بە دواوە لە باتی عورمێ دەرێم عومرێ. لۆ خێرە؟ ئێ کچێ هەند خۆشەویست و عەزیزی لە باتی عورمێ دەرێم عومرێ یەعنی عومرێ من. ئێ ئەوە بە هەمزەم گۆت. هەمزە گۆتی مارەکی گەلە باشەیە دێنە پێش لە بۆ چیژەکەمان. چ چ چ چ چ لە بۆ چیژمان داخوازی دێ؟ ئا ئا ئەتوو مەکە شاقە شاق. ئەمن دەرێم نیە با چیژەکە بە ڕێی خۆی دا بڕواتن مارەکەش دەورەمەندن لەوانەیە لەوانەیە سبەینێ ڕوحمەکیان بستەزجی یەک دوو پارچە زێڕش کابرا لە بۆ خەسووی بکڕێ خەسووش وەکی داچی نیە فەرقی چیە؟ سەعید ئەو عەرەبیەی ئەمن نازانم ئەو قسانە مەکە ئەتوو ئەو عایلەیەت دیتیتەوە لەگەر هەمزە ئیتیفاقتان کردیە نیە ئەو شتانە ئەمن کچم نیە بە مێرد بدەم ئەمن عائیلەکی دەبینمەوە وەکی خۆمان بیتن دەوڵەمەند بن تێگەیشتی بە دڵی من بیتن دەبی لە بۆ کچەکەم سەیارەی بکڕیتن خانی بکڕیتن زێڕی بکڕیتن تێگەیشتی بەس بە دڵی من. هەمووی دەکا. هەمووی دەکا تەئکیدی؟ تەئکید ئەو سارش نەکا سارەشکە هەر دەیکا. بەسە سەعید بەسە سەبەتەی هەڵنەدەمەوە جوجەکان بەرەڵا بیتن بەسە قسەی مەکە وەختی خۆی ئەتوش ئەمنت ئەوها هەڵخەڵەتاند هەزار جادوت کرد هەتە ڕازی بووم ڕازی بووم مێردم بە تۆ کرد زێڕت لۆ دەکەم سەیارەت لۆ دەکڕم فێرە سەیارەت دەکەم پیریش بووم فێرە سەیارە نەبووم پیریش بووم نەمزانی سوکان چیە هۆڕن چیە تێگەیشتی باشە باش. ئەتوو بە من برێ ئەمن هەموو جەمێ درێم چایەکی لێنێ دوایە لێنانێ دەرێ لە بیرم چوو باشە خێرە ئەتوو قسەی 30 سال پێش ئەلعانت لە بیر نەچووە؟ ئەدی کوو؟ ئەوە شتەک بوو ڕۆیشت خۆ هەموو کەس یەعنی ئەوە نییە نەڕۆیشتیە. زروفەکە گۆڕا گۆڕا ئەلعانیە زەلام هەمووی عاشق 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 بووتە ژنانی یەعنی شتی ژنان جێ بەجێ دەکا وەکی پێشان نییە. وەڵا من عەرەبیی نازانم سەعید سەرم مەیەشێنە تێگەیشتی؟ لەمەودوا ئەگەر بە دڵی تۆش بیتم بەس بەو شەرتەی فێرە سەیارەشم دەکەی ها ئەو وەعدەی لە جاحێلی دایتت دەبی بە پیریش بینیەوە جێ تێگەیشتی؟ ئەمن تازە ئا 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 ئەو لاو کچێ لای بابە نازانم. ناو عائیلەکی وەرنەبی هەمووی کۆرکەیەوە هەمووی بکوژی بۆ ئاخیرە ئەتوو ئەتوو بە خۆت چاوت نابینی ئەخە ئەوە مابوو تووشی هیلاکەتەشی ئەدی کرد. لۆ وەعدت دا من وەختی خۆی. کەچی ئەم کوانی دەزانی چیە؟ لێم گەرە لە بیرم هاتەوە. ئای ئای غیرەت لە کێ؟ بەسە نییە ببڕەوە دەی. نییە. چ نییە؟ یەعنی نییە یەعنی قەزم. دێوە چیە کارەبا هەیە؟ چاوت زەعیف بووە؟ وەمزانی بڕا هە نییە کارەبا. یەعنی دەزانی چیە؟ چیە؟ ئێستا ئەتوو مەیکە هات و هاوار با چیژەکە بە ڕێ خۆیدا بڕوا بە خێر و سەلامەت ئەویش دەکەوتە مار و عاری خۆی و لەگە مارەکی باش تێکەر دەبی. دەرێم سەعید گۆتت زێرت لۆ دەکەن لۆ منیش زێری دەکەن. کەچی ئا ئا کوڕە دەورەمەندە سبەینێ کە خەسوو فەرقی چیە لەگە داچی سبەینێ کە کوڕە لەوانەیە دوو پارچە زێرش لۆ توو بکا. ئێ دیەڵێ منیش دەفڕۆشم دەدەمە سەیارەی. ئافەریم ئا ئا مهم ئەوەیە نیە چیژەکە بە ڕێ خۆیدا بڕوا. ئی وایە ڕاستە ئەرێ ئەوجا ئەوە بە تەمانە بێن. ئا قسەی ڕەق و مەق مەکە باشە؟ غەمت نەبی. ئا ئەگە دنیا بوو گۆتشیان گۆتیان. ئەتوو لە سەعیدی دەترسی با لەوێندەرێ حەیام نەچیتن برێ سەعید قسەی لە دەستە خۆی نیە ئەمن چم گۆ ئەتوو برێ باشە چاوەکەم مناقەشەم لەگە مەکە لەوێندەرێ. باشە د باشە دیسان دەست پێ مەکە باشە تێگەیشتم. ئەوەی لە بەینی خۆمانە ئەو ترسەی لە درێ منە بەرامبەری توو بە هەر بمینێ بەس لە ئا. ئەوە میوانمان هات. میوان. میوان هات ئێ دەبرێ فەرموو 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 فەرموو. فەرموو فەرموو. سلام علیکم. علیکم السلام. سعید کوی. براژن کوی. بەخێر بێی. یا ربی ئامانەتی خوای. سلام علیکم. علیکم السلام ئامانەتی خوای بن. ماشاءاللە کوتێک ئارای. ئەو مام حەیدەر ئەوی بەعسم کرد. یاخوا بەخێر بێ یاخوا بەخێر بێ. ئەوە ئەبۆی سلام ورحمة باشی مام برکات. هەوا هەوا هەوا. یاخوا بەخێر بێ یاخوا بەخێر بێ سەرچاو. ئێ دە دانیشە. دانیشە دانیشە کوڕم دانیشە. ئێرە ئەم بە قوربانی عاسەی شەشەمە دڵ لێرە دانیشە لێرە. ئەوە چیەوە؟ کچێ دەجێکە کچێ دەجێکە. بەخێر بێن سەرچاو سەرچاو ئەوە هەوا ئەوە زاوایە. ئەوە هەوا. اللهم صل على سيدنا محمد بەسەرت بسڕێ. وەڵی سەعید قۆزە. ئادی. ئەرێ وەڵڵا. دەرهەقی دی. ئا ئا غەمت نەبی. وەی حەزرەتی غەوس ئەوە چیەوە؟ وەی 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 وەی. لە ئێستاوە لە ماڵمان جێیەکت نەشتێ بابی من نەرێ ئەو ماڵە نیگبەتە. ئەتوو کوڕم لۆها خاوی خاو. خاوی دە دیارە. یاخۆ بەخێر بێ. ئێ مام هەمزە. کاکە ئەوە مام حەیدەرە بابی کوڕەکەیە. پیاوەکی گەلە چاکە. ئا ئەو مام حەیدەر ئەمەش باشین. ئەو مام حەیدەرە. بەلێ فەرموو. یاخۆ بەخێر بێ سەر هەردوو چاوم مام سەلامەت حەیدەر. بی یاڕەبی مەمنون. ئەتوو حەیدەری ئەمن قەلەندەرم. دوو گاشم بزر کردیە. یەعنی قەزدم زین چیە مەوە مەسەلە چ کوردیە درێ حەیدەرم قەلەندەرم ئاغا دوو گام بزر کردیە. وایە. ئەلعانە شنێ ئەمە بە خزمایەتی تێکەر دەبی. ئیشاڵڵا ئەمن بە ئیشاڵڵا. مام هەمزەم گۆت. گۆتم بەس مارەکە باش بی. الحمدللە. ئا ئەمن لیلا چیژەکەی دەدەمی. ئای مەمنون خودا خێرت بنوسی. ئەوە کوڕەکەش ئاقرمان دەیگری. ئا ئەوە داچێ چیژەش ئاقری دەگری دەرێ دەرێ قۆزە. وەڵایی کاک سەعید ئا. هەمزە هاتە کنە من زۆر مەدحیم گۆی کرد. بەلێ. دیارە ئینسانەکی باشن ماڵەکی زۆر باشن. ئا. ئەمنیش لە دوو ماڵەکی ئەوها لە دەگەڕام. ئەوجا منیش ئێستا لەگەر کاک هەمزەیە کە هاتیمە یانی بزانم داوای چ دەکەن داوای چ ناکەن ئیشاڵا کچ و کوڕە یەکدریان دەوێتن و ئەمە باش و ئەنگۆش باش. یەعنی ئەتوو کوڕە ڕازی بیتن ئەتوو هیچ مشکلەت نیە وەکی من ئاسایی. هیچ مشکلەم نیە. ئاخ ئەوجا لێگەڕێ لە بۆ من یاخۆ بەخێر بێ کوڕم. خۆش بی مامە. ئاه کوڕم ئەتوو لەسە خێران دەبیە زاوای مە ئەمن دەبمە خەزوورت ئەوەش دەبتە خەسووت. ئا ئەوجە چ خەسوەکت هەیە خەسوو چ خەسوو هەر شەکرە شەکر ئا ئەوجە دەرێم ئەتوو قایلی وەنیە؟ بەڵێ. ئا قایلە. چ شەرمنە شەرمن دەبینی؟ ئەدی ئەدی عەین دەرێ لوقمە لوقم. ئەرێ وەڵڵا ئەوجە سەعید لێی گەڕێ با کچە و کوڕەش لۆ خۆیان قسەی بکەن تێگەیشتی؟ یەعنی ئەتوو خۆ لەو گۆڕەی نایدێ. ئەتوو شەرت و شروتت نییە لەسەر زاوا؟ شەرت و شروتم نییە با کچە و کوڕە قسەی بکەن لۆ خۆیان لەو گۆڕەی خۆ نادێ بەس دەزانی چیە کوڕم؟ وەی بەسەرت بسڕێم زۆر ئەتوم خۆش دەوێ دەزانی کەتیە بەر دڵم بڕوا دەکەی هەر ئەتوم دێت و نەدیت کەتیە بەر دڵم بەخۆت دەزانی ئەگەر کچم دایە تو دەبی زێرم لە بۆ بکەی تێگەیشتی؟ خوا دوو باک دوو داک و دوو بابی دایە ئێدی ئەمنیش داچیتە حسابم ئێ ڕازیە. ڕازی؟ ئە ڕازیە. ئەتوو عەین دەرێ کەڕ و لاری دەبری ئا. ئەوجا ئەوجا چیشم ئەتوو چ دەرێ؟ ئا جارێ شروتم هەیە با قسە لەگەلی بکەم. ئەدی کو کچم دەبی قسەی لەگەر بکاتن وایە یان نە شەرت و شروتی خۆی هەیە سبەی دزبەی مێردی بکە بێ شەرت و شروتیش نابیتن وەچی منی لێدی یەخسیر دەبیتن وایە خو خەیار و تەماتەی نافرۆشین سبەی دوزبەی بابەتی لە ماڵی مێردی ئیسراحەتەکی بکە لە دەست ئەو بابەی ڕزگاری بی ناهێلی مۆبایلەکی لە دەست بیتن جەدوەلی وەرگریتن کچم وەرە دەنیشتی وەرە قسەی کە داکت لەبیر نەکەی پێی بلێ ئێ یەڵڵا. بابە بابە بابە. ئەتوو بە چ حەقێک هاتیە داخوازی؟ نازانی قلم هەیە؟ بام بۆی کرد. بەخۆ. ئەمن مێردی بە توو ناکەم ها. ئەمن مێردی بە توو ناکەم خۆشەویستم هەیە قلم هەیە. قلت هەیە؟ ئا قلم هەیە. قل. ئا. قلی قلی. ئارێ قلی قلی. قلی قلی. بابە ئەوە قلی قلی هەیە بابە. قلی قلی هەیە بابە. قلی چ؟ قل نازانم. چ نییە چ نییە ئەوە لەگە قلەتری عومرێتی. قلی قلی تری چ مامە ئەوە دەرێ قلی خۆم هەیە مێرد بەوی دەکەم. کچە ژنێ کچە ژنێ کچە وەرە کچێ. دیسان تێکت دا چ بووە چ دیسان تێکت دا ها؟ ئەوە دیسان نازانم بەحسی قل و مردی دەکاتن. ئۆی چاوم کۆرە. وەرە تێی بگەینە وەرە عەیا ئەرێ چەند ساڵم چ لێگەڕێ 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 ها کچم چییە ئەوە چییە مەسەلە؟ هیچ نییە هیچ نییە ئیشاڵڵا هیچ نییە. هیچ نییە. ئەوە دەرێ ئەوە قلم هەیە بابە. کوڕم چ دەرێ؟ ئەوە تەوە تە دۆخۆ جێ ڕاگرم ساز دەرێ. کچێ چیش چیشم ئەوە تێنەگەیە چیشم دەتەوێ وەنیە؟ نا نا ئەمن مێردی پێی ناکەم. مێردی ناکە کچەکە مێردی ناکاتن. کچ بۆ مێردی پێ ئەمن قلم هەیە قلم هەیە مێردی پێی ناکەم. هەستە با بچینە ئەو دیوە. بچینە ئەو دیوە. دەرێ قلم هەیە. هەمزە ئەتوو چت بە من گۆت و چی لێ هاتەوە؟ کاک سەعید کاک سەعید کورە کاک سەعید عەیبە لە بۆ توو کچەکەت قلی هەیە و هیە کەچی دی خۆش دەوێ بیدە ئەو کەسەی کە خۆشی دەوێتن دەتەوێ بە سەر کوڕی منیدا ساقێیەوە؟